دەڕۆم گەر نمازەکەم، ئیدی وادەی سەفەرمە، دەمرم و ناتبینمەوە، چی بکەمەوە قەدەرمە، زۆر عەز دەکەی بزانی ئەگەر چی لە نەزەرمە، مەمدوێنە باوانم ئیمشەو زۆر دڵم گەرمە، مردم لەناو مەینەتی پێمڵێ چی چارەسەرمە، زەمانێک هەی گۆڕاوە نەماوە عەیبە و شەرمە، حاشا لە هەرچی دۆست و چی خزم و برادەرمە، دۆستاتی هەرچێ دەکەم چارە ڕەشم زەرەرمە، بە گشت کەس باوەڕ دەکەم بەخوایەن دڵم نەرمە، کابرا دۆستاتیم دەکا وەختی لە بەرامبەرمە، دەڵێ بەخوا و پێغەمبەر ڕێزی تۆ لەسەر سەرمە، پاش من ئەژدەمم دەکا من بەو جۆرەی خەبەرمە، بۆ شێخەی مامە نوری دۆستە هەم برادەرمە، شادی هێمەی براتە لۆ مردنێژ لەگەرمە، کاکەڵۆ کارەبایی ڕێزی تۆ لەسەر سەرمە، بژی هێورەڵمانی ڕێزی وی لەسەر سەرمە، بەسلامەتێ هێمەیە دانیشتێ بەرامبەرمە، بۆ شێخەی مامە نوری لەو لای بەی بەرامبەرمە. لە دەست زەمانەی ئێستا تووشم هاتیە وەزوەسە، ژیان لە لای هەموو کەس شادی و هەوا و هەوەسە، بۆ منی غەریب وانیە دنیا وەکو قەفەسە، ئەوڕۆ ئەگەر نەبوونبی خەڵکی دەڵێن تەرەسە، لە دارەی ئەم دنیای شێوەکو من بێکەسە، بۆ هەرچی هەنگاو دەنێم ڕێگام ڕووی لە هەرەسە، لە هەموو کەس یاخیمە هەر خودام فریاد ڕەسە، بەخوای بەدڵ وا دەڵێم بێ درۆ و بێ دەلەسە، کەم بێ زۆر بێ واژیام هەتاکو ئێرەم بەسە، هیچم نییە پاشی خۆم جێی بێڵم بە وەرەسە، هەر شعر و بەندەکانمە بخوێنن لە مەدرەسە، بۆ شێخەی مامە نوری هەتا خۆی دەڵێ بەسە، پایەدار بێتن حەمە نیەتی منافەسە، بۆ حەمەی مامە نوری نیەتی منافەسە، هێرشی مامە نوری زاڵم دەڵێی مقەسە، ئیبراهیم کارەبایی باز نەکا بێ کەسە، بۆ هەڵۆ کارەبایە بێ درۆ و بێ دەلەسە، بێ درۆ و بێ دەلەسە. زەمانە وای لێ کردوم دایمە غەمبار و پەستم، هێن دڵتەنگ و غەمبارم بەبێ بادەی تاڵمەستم، حەز دەکەم ئیمشەو بمرم تاکو ماوم هەڵنەستم، لێشاوی غەمێ لێدەم دەست و زمانی بەستم، نایەڵن دڵخۆش بژیم کوانێ لەژی سەربەستم، هەزار خۆزگەم بە دوژمن دۆستی خۆم ئەوهای گەستم، لە خۆم دەپرسم بۆچی وازەلیل و ژێر دەستم، نازانم بۆچی هیچ کەس تێناگا لە مەبەستم، سوێن بێتن بۆ لەمەودوا لەسەر هیچ کەس نەوەستم، لە هەموو کەس یاخیمە هەرچی دەکەم سەربەستم، بۆ شێخەی مامە نوری بۆ تۆ شعر و هەڵبەستم، هێمنی مامە نوری من پشت بە تۆ دەبەستم، کاکەڵۆ کارەبایی عاڵی بە لە مەبەستم، شاد بێ هێور ئەڵمانی قەول دروست و ڕاستم، بۆ حەمەی مامە نوری بەو خوای دەیپەرستم، هێرشی مامە نوری حاڵی بە لە مەبەستم، ئیبراهیم کارەبایی هەرا تۆی چاوی ڕاستم، کوڕانی مامە نوری من پشتیان پێ دەبەستم، شاد بن ئەو عەف برایە من پشتیان پێ دەبەستم. لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بە کێ خۆشە؟ ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە. دایکی شەهید ببینە تازیە بار و ڕەشپۆشە. بە بێنازی ماینەوە هەزاران جگەرگۆشە. ڕووڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە. خەڵکی وڵاتی ئێمە هەمووی لەک فەرامۆشە. هەموو دوژمنی یەکین شێ بۆ شێ بە پەرۆشە. گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە. تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە. بە ئاخیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە. بۆ شێخەی مامە نووری دەیڵم مەتا پێی خۆشە. بۆ فیزی پاکستانی چەند لە گڕ و لە جۆشە. هۆگری خاڵە جەبار نەچیەکە نار و گۆشە. مستەفا وەریتانی بۆ بەندەی بە پەرۆشە. شاد بێ نەشەکەر گوشی بۆ بەندەی بە پەرۆشە. دەیڵێم بۆ مامە نەشەی هەتا دڵی پێ خۆشە. هەتا دڵی پێ خۆشە. ئای بەشی من لەم دنیای گریان و بێمرادیە، هەر خەم و پەژارەیە هەرچێکم لە یادیە. دەزار غەمبارم دەگریم تا جارێکم شادیە. ئەگەر بەڕۆح زیندوومە مایمەوە لە زیادیە. هاوار و داد و بێداد تاکەی ئەو عینادیە. ڕقم لەو ژیانەیە پڕ درۆ و فەسادیە. ئەوەی زارە شەرمە بوو ئێستا زۆر ئیعتیادیە. ئەو ڕۆزە مانەوایە و هەموو شتێک مەعدیە. ئای ئەو ڕۆزەمانەوایە هەموو شتێک مەعدیە. دیلی دەستی زەمانم تاکەی ئەو ناشادیە. شێوەکو من تامەزرۆی ژیانی ئازادیە. بۆ شێخەی مامە نووری چەند لەسەر خۆ و هادیە. شەماڵ یاکۆی بۆ من مای شادیە. مزەفەر قەمتەرانی تا مردنم لە یادیە. سەیوان بەریتانی تا مردنم لە یادیە. بۆ من مای شادیە. ئای ناهەقم مەگرە هێمەم هاوڕێم پێچی شەڕابە. نازانم ڕوو لە شێکەم تووشم هاتێکابە. ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە. هەرچی هەڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە. دەتکوژن و دەتبڕن کێ لەسەرت بەجوابە. ژیان لێرە ئەوهایە و ئاگادار بە وریابە. ئای ژیان لێرە ئەوهایە ئاگادار بە وریابە. نە باب سیخەی بە کوڕیا نە کوڕ ئاگای لە بابە. لە دەست زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لعابە. عاشا لا برادەر و هەرچی دۆست و ئەحبابە. تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە. پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بەو بە تەنیابە. هەر دۆستی خۆت دەتگەزی زۆر بە باشی دڵنیابە. ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن قەت بارت نابە. بۆ شێخەی مامە نووری دایمە لە شادی دابە. هێمنی مامە نووری بەرزن نەو بەرە بابە. هەڵۆ کارەبایی هەرچۆن بڵێم ئیسابە. کاکێوری ئەڵمانی زۆر لەسەر من بەجوابە. بۆ حەمەی مامە نووری چونکە عالی جەنابە. هێرش مامە نووری نووسیتم لەو کتابە. ئیبراهیم کارەبایی هەرچۆن بڵێم ئیسابە. ئەو خوایە لێت بەدوورکا هەرچی غەم و عەزابە. کوڕانی مام نووری بەرزن نەو بەرە بابە. خۆش بن نەو بەرە بابە. چاوە ڕەش و جوانەی دەڵێی دەنکە ترێیە، لەبەر سەر کوڵمەی دەمرم خڕا دەڵێی هەرمێیە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی نەرمێیە، دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینی شێیە، دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە، پێم گوت ئاوێزانت بم مەست و هۆشت لە کێیە، شێوەکە من بۆ دیدار شەو و ڕۆژ چاوەڕێیە، ئەو دنیایە بێ باڵات دایمە سجنی سوسەیە، شێخەی مامە نوری دوور بە دوور چاوم لێیە، بژی نەشە کەرکوکی دنیا دەزانێ کێیە، ئەوەش زەنگۆ هەولێری هەرچی دەڵێم بەجێیە، شاخۆی سەعید بەژی فەرمانی تۆ بەجێیە، بۆ حەمید بەریتانی پایەدار بێ خوایە، هەم دۆستە هەم هاوڕێیە، کاک حەمید بەریتانی هەم دۆستە هەم هاوڕێیە. ئای ئەخۆلێت مبارەک بێ ئەو کراسە کەتانە و چەندەت لە گەرنی جوانە و دەسماڵی بە زەنجانە، ئۆه لە بۆ ئەو زولفە ڕەشەت دەستم دەکەم بە شانە، پەرچەمت لە سەر چاوت ڕیز بووینە دانە دانە، لێوت وە خونچەی گوڵە هێن سوور و گەش و جوانە و زولف و پەرچەم و لێوت لەگەڵ یەکدی تەبانە، دڵدارم خۆشەویستم شەیدای تۆ ئەمە بزانە، ئەو دنیایە بێ باڵات لای من چۆڵ و بیابانە، فرمێسکم بۆت دێتە خوار وەک خوناوکەی بارانە، خۆشم دەوێی بەدڵ و ژیان پێم ناڵێ چیم تاوانە، ئەگەر ڕۆژێ نەتبینم جێگام دەبتە مەیخانە، بۆ خوازبێنیت دەنێرم هەرچی خزم و جیرانە، ئەوەی لای ئێمە قورسە لەلای خودای ئاسانە، بۆ شێخەی مامە نوری لە دوورە وڵاتانە، فیزی پاکستانی بۆچی لێم نیگەرانە، هۆگری خاڵە جەوار مەردە و لە مەردەکانە، مستەفا بەریتانی ئەو بەندە مەوهادانە، سڵاو لە مزەفەر و هەرچی لە قەمتەرانە، مزەفەر قەمتەرانی شەماڵیش لە گەڵوانە، بۆ کاک شەماڵ ئاکۆی چاوم کاکە سەیوانە، سەیوان بەریتانی دەڵێی شێخی سەنعانە، بژی نەشە کەرکوکی ئەو بەندە مەوهادانە، لەگەڵ هێمەی نوری ئەو شۆکەشان بەشانە و ئەو شۆکەشان بەشانە.